ناخۆش بوو بێ ئەوان بەڵام سوپاس بۆ خوا ماڵی باوم شوێنی ئەوانیان بۆ گرتبووینەوە نەیەڵا ینی چۆن بڵێ بێ دایک و باوکیمان پێوە دیار بێ زۆر سڵاو لێ بێ کێ ئەگەڕێتەوە ئەزیزەکەم وەڵا دایک و باوکم باوانەکەم قوربانی تۆم یاخوا هەردووکیان بەیەکەوە ڕۆشتن ئەرەوەڵا دە یاخوا چاو دڵتان ڕوون بێ زۆر قوربانی تۆم دڵە خۆشە ئەرەوەڵا زۆر دڵخۆشم بە بینەوەی دایک و باوکم ئەم ماوەی کە لێرە نەبوون چۆن بوون لە کوێ بوون کێ سەرپەرشتیەکە وەڵای ناخۆش بوو بێ ئەوان بەڵام سوپاس بۆ خوا ماڵی باوم شوێنی ئەوانیان بۆ گرتبووینەوە نەیەڵا ینی چۆن بڵێ بێ دایک و باوکیمان پێوە دیار بێ زۆر سوپاس بۆ چەند مناڵ بوونەوە بەجێ وەڵا سێ ئەرەوەڵا وەزعی ئەوان چۆن بوو لە دووریەوە وەڵا ناخۆش بوو بۆ ئەوانە ها زۆر دوور نەکەوتبوونەوە وەکو ئەوە بەڵام ئیتر ڕاهاتین لەگەڵیا چونکە بۆ ئەو شوێنە پیرۆزە ڕۆشتبوون ئەبێ ئێمە پێمان خۆش بێ کە ئەوان چوون چونکە ڕۆشتن بۆ شوێنێکی پیرۆز تا ئێستا هەبوو ئاوا دوور بکەونەوە لە یەکتری ئەوەندە وەڵا زۆر نا زۆر وا دوور نەکەوتینەوە نەوەڵا دە باشە دەستەکان قوربانی تۆم بەخێر بێ یاخوا ناس ئەمڕۆ گەڕێنەوە و تەواو دووری کۆتایی پێ ئەرۆڵا ئەرۆڵا دڵخۆشی مەبن وەڵای ئەوتان لۆلە لۆلا ئەرۆڵا.